حاجی شعبی و صدر گوشارکانیان بۆ سەر سۆدانی تونتر دەکەن تا دێت گروپە چەکدارەکانی حاجی شعبی و صدریەکان گوشارەکانیان بۆ سەر محەممەد شیع سۆدانی سەرۆکوەزیران بۆ داخستنی باڵوێزخانی ئەمریکا لە عێراق تونتر دەکەن ساڵح محەممەد عێراقی کە بە وەزیری صدر ناسراو نزیک لە موقتەدا صدر دەڵێت ئێستا حکومەت و پەرلەمان و فراکسیۆنەکان بۆ داخستنی باڵوێزخانی ئەمریکا وەڵامیان نەداونەتەوە بۆیە لاهێنی داهاتوو نوێژی یەکگرتوو ئەنجام دەن لا پێش باڵوێزخانەی ئەمریکا هەروەها لە پێش دام و دەستگا حکومیەکان مانگرتن ڕاگەن و ئاڵای فەڵەستین بەرز دەکەنەوە با پێ و زانیاریانەی بڵاوکراونەتەوە گروپەکانی حەجدی شەعبیش لا دانیشتێکدا ئاگاداری سۆدانیان کردووە کە بڕیاری پەرلەمان جێبەجێ بکات بۆ دەرکردنی ئەمریکا لە عێراق و ئەویش وتێتی ئەوەمان پێناکرێ ئەوانیش وتیانە کەواتە ئێمە و کارە دەکەین نابێت حکومەت ڕێگریمان لێ بکا هەروەها لە دوا پەیامدا بە سۆدانیان وتووە لە ئێستادا باڵوێزخانەی ئەمریکا ناکەین ئامانج بەڵام هەموو سەربازگەکانی تر کە ئەمریکای لێ دەکرێتە ئامانج بە ئەو شوێنانەشەوە کە لە هەرێمی کوردستان زانیارییەکان باس لەوە دەکەن لە ئێستادا هێزەکانی حاجی شەعبی جگەلەوەی لەناو سووریا ئێرش دەکەنە سەر هێزەکانی ئەمریکا لە سەربازگەی عین اسد و حریریش هەندێک هێرشیان ئەنجام داوە بەو هۆیەوە زیانی جیانی و مادی بەرهێزەکانی ئەمریکا کەوتووە ئەمریکیەکانی جەڕەشان لە عێراق دەکەن ئەگەر بێت و زیان بەر هێزەکانیان و بەرژەوەندیەکانیان بکەوێت ئەوا تۆڵەی خۆیان دەکەنەوە